کاکا مستەفا دادا لێرە مستەفا تۆ پێت خۆشە شتێک بڵێ هەرسە بەرەت باو جێ لە بەشی یەکەم دەبێ یا بەشی دووەم ئەدنان پێی وایە لە بەشی دووەم دەبێت مە مەستا بەشی یەکەم تو چی سەرای ئیسلام بۆ مەستا عومەر دزەیی کە قەدر خزمەتی نەگەیشتوومە بەڵام هەمیشە لە یادە و هەمیشە بوو بە ڕسەشکێنێک دەبارەی ستایل و شێوازی خۆیە وەکو فێرگەیەک هیوادارم هەر سەرکەوتووێ و هەر بمێنێ بەڵام من پێم وابێ زۆر کتێبەکان کە چاپ دەکرێن کتێبەکان بە هەڵە چاپ دەکرێن خدای لێ خوشمەر عەبدولکەریم و دەڕیس و هەروەها چۆن بڵێم ئەگەر لەبیرم وابێت کوڕەکەی ئەوانە کە چاپی دەکەن ئەوانە بڕوای مەمەدی بەلاکەریم بەڵە بم بورە هەندە لە شەرمان قسەم کرد بورە داوا لێ بردو دەکەم کە ئەحمەدی مەلاکەریم بەڕێز کەوانە بەڵە کاک محەمەدی مەلاکەریم کە زەحمەتیان زۆر کێشاوە بەڵام دەبینی زۆر جوار کتێبخانەکانی تری ژیا بە هەڵە چاپی دەکەن یا خەتای وان نەبووە کۆماکەی دانیەن دیارەوە بڕس مامۆستاترن بە بڕوای منیش کە گەبازنم لە قسەکە بریا بە سڕای دەنگ داوایەکم لێتە بوو هەروە دوای زمانەوانی کەوتپاید و شتەکانی تریشم خوێنوتەوە بەڵام لێرەدا کۆماکە بە بڕوای من دیارم دەیری ئیشقا جێ دەبێت بەڵام هیچ مەسلەی نییەگەل لە دوایە بنووسی گەر هەش بڕگە بێت وەگەوە دەفەرمون هیچ شکالێک نییە و شێر خۆی موسیقایە بەڵام ئەمیش هەروان بی دەکردەوە پێشم وا بێت لای خۆمەوە وا باشتر دەبێت ئەگەر دیارم دەیری ئیشقا وەکدەم دەیری مغان دەیری ئیشقا جا پاشان بڵێم کەوانەیەکی بچ کۆمای پێدەڵن چی پێدەڵم ورگول جا پاشان جێ بە سووتن بێ لەوێ دەگرم کە من مشتێ سڵ و چێوم بەچی بم کەلکی چێ دەگرم ئەمن پاژەوەی کە زۆر دەو سەرتاوە دیارە فیر ناکەم کە زۆرم جوداوە دەنگر ئەمن نمنا بەهۆی ئەو مقامەیەکە قودرت دەدرە زۆر بمڕوو نەدەبەوە کەلکی چێ دەگرم یاری کولیشم باش نەدەزانی بەڵام ئەو کەلکی چێ دەگرم دوایە پاشان بمڕم بۆەوە و کە بەڵێ جۆمدا هەلا هەم لە نەمر ساڵدیلان وایتر چون ماوەستە ساڵدیلان خۆی شاعیر بووە زۆر تەکید دەکا مەکس دەکا لە سەر شتەکان وەکو بە خۆت باش دەزانی چۆنی خوێندێتەوە لەرەی هەیە لە دەنجیدا بەپێت چەوانەیە کاک مەحموود تۆفیق شلت جا لە بەرەوەی کە پێم وابێەوەی ئەوش دەفەرم هەر ڕاستە و هەروک تا عوسمان شارباژێری لە گەنجینی گۆرانی پشت ئەستوورکردنی قسەکانم و قسەکانی جنابیشت کە ئێستا هەر لەگەڵ ئەو ڕێیە دای ئەمە تەنها لە شعری کوردیدا شتیوانیە لە زۆر شعری شعری ئینگلیزی ئەڵمانی فەڕەنسی بخوێنەوە ئەوانیش وشەیەک یان دەنجێک بۆ ئەوەی بڕگەکە تێک نەچێ بۆ ئەوەی میتری شعرەکە تێک نەچێ وشەیەک خەنا لە مسرعی یەکەم دەهێڵنەوە کەچی پەیوەندی بە مسرعی دووەماوە هەیە هەر بۆ ئەوەی کە ئەگەر لە دێر یەکەم هەشت بێ یان چوار بێ یان حەوت بێ بۆ ئەوەی مسرعی دووەمیش هەر ئەو ژمارەیە بێ ئەمە لە هەموو ینی هینە ڕوولێکە لە هەموو شعرێکی جیهانە هەیە نەک تەنها لە کوردی لەبەرەوەی لەنگاتی تیانیە ئەبێ شعر و مۆسیقا هەردووشیان ینی بگونجێن بێکەوە ئەژینا ئەو وەختە لەنگە بێ بەێ مامەستەکە سپاس لە هەردووتان دەکەم ڕای جیوازمان بیست نێزیک بوونەوە هەیە دیارە من دوای پرسیانم خزمەتی مامەستامەزێوەیەکە بێجگە لە شێری مەحوی کە ئەمە دیارم دەیری ئەشکە کاک مەحموود تۆفیق شلک مەحموود تۆفیق گورجی دەیگوت ناوی ڕاستی مەلە سلیمانی وان پێ دەڵێن تۆفیق شلک شعری شعرانی دیکەش ساڵم و تاربەگی جافە گەهلەنە بم و کۆمەڵیشتی ترش لەسەر ئەو مەقامە گوتراون بەڵێ تۆ بێجگە لە شێری مەحوی بۆ خۆشت لە فۆلکلۆر یا لەو شعرە کلاسیکەنە شعرێکی دیکەت بیستووە کە لە مەقامی سەفەرە بگوترێیانە وەکو مەقام نەکەکو بە خوای کاکە بارزان هەروەک وتم هەر شعرێکی هەشت بڕگەیی بە چێشی کوردی بە مەتری کوردی لەگەڵم ئاوازە ڕێک دەکەوێت مەسەلا ئەڕۆی ئۆغر ئەڕۆی ئۆغری عەبدوڵا گۆرانیش بۆ ئەمە ڕێک دەکەوێت ڕۆڵ ئەڕۆ
اینجا پرسه هر بسته ایشکشه تنها مصرعی که ازان راسته که اوش که کار محمودان اعود ای رای سفره باشی خوم ناکم جگره آموزش پیو هست که گه خوی نبی خدمتی خوشگتی برایت. آو آموزش گنا که خود مکام که ول دلی دوای دیسر. حالا میا راست. آموزش گنا. شته کی ول دلی؟ با خواهی ترکه که برزن او هست وقت نیاز دار. ابی ببودی. باشه. بله ما رو کوت مرش تگ لس هش برگی بی و لسر عوازی بعد بی با ام سفره دگنجه. بله. سپاس که مام سامات. سرچاو که.